الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، برزان بپشتواني خواهي قول أسين خزمت بابتش زو گرنگ أو بابتش بريتي لا هو كاركان اللي نرسوني شارستانية تكان واتيما لقرآن بيروز دا خواهي قول أبو من باسي تن حزارتان إذكا تن شارستانية تان إذكا أم شارستانية تان خواهي قول لنا يبردو دیاره خوای گورکه ام شارستانی تانی لنا بردو آماجی پیدا که هوکار هبو بول ناس شونیان هوکار هبو بو او که خوای گور ام شارستانی تان جیر جور که لنا یان با دانشتو کان نشانه وا هوکار کان سبب بون چن هوکار کاتون دی خوای گور به ام هوکارانه ولا نا یبردون و نه به خوای گور زومیل کردبن او تا خوای گور خو د فرمه أولم يسيروا في الأرض فينظروا كيف كان عاقبة الذين من قبلهم كانوا أشد منهم قوة وأثاروا الأرض وعمروها أكثر مما عمروها وجاءتهم رسلهم بالبينات فما كان الله ليظلمهم دفرمي آية أو أن نرشدون بسر زويدا شوية نواراني أمتانك شارستانية تانيش يشترستانيش بدن كتشون خوالنا يبردون بهوت شيوا كذبوا بآياتنا بهوي سن هوكارك وكي أستا إن شاء الله باس ياندكين سوكا بيقومان هر كاد أم هوكارانا لأمت بيغمبر جدا بينا دي صلى الله عليه وسلم أو كاتا لناوتوني نزق بوا وهر وها لناوتوني بهلاكتوني روخاني بحزار شارستانية تانا بچاكو خرابيوا أقر بيتو أم هوكارانا بينا دي ساكو خرابي لناودتشت واتقوا فتنة لا تصيبن الذين ظلموا منكم خاصة دفر من خواهي قولا خوتا لبلا لمصيبة لغزب قهر توري خواب بارزن اگر هاد بسرتانا خواهي قولا ساكو خرابي بيكا ودا بيشتو لناودة با بلا خواهي قولا اقدار بكارو كده وكامن وكفى بذنوب عبادي خبيرا بصيرا بس خواهي قولا اقدار كارو كده وقناه تاوانا كاني قلام ببيت بقشتي امزا خوای گوره که وکوت من ام امتان نبردو نه به ظلم لیا کردن چونکه هر قوم هر شارستانیت یک هر اوای او دانیک به تقوا بن به دین بن لگل دینی خوا دا بن لگل پیغمبری خوا دا بن صلی الله علیه وسلم ظلمیا بل خوای گوره لنا بیا نابا ظلمیا لنا که بگرا جیانی دنیا شم بده کا به بهشت تو خو ده فرمی ولو ان اهل القرى آمنوا واتقوا لفتحنا عليهم بركات من السماء والأرض ولكن كذبوا ده فرمي قربهات باو أهل شاركان أهل حزارتكان أهل آويكان لأخوات رسابا مراعاة شريعة إخوايا كذب لكار في كردن دا بفي فرمان إخواها لسكبت التعامل يان كردبا أو بركات ما لأسمان لزي بودر دهنا لأسمان لزي بركات ما بودر دهنا امنیت ما بو زیاد دکدن لترز امین مان دکدن ولا برسیتی به خم مان دکردن بلام ولیکن کذبو بلام اگر هاتو پشتیان لدینی خواه کرد پشتیان لسنتی پیغمبر که صلی اللہ علیہ وسلم پشتیان لپاکانی پی امتی پیغمبر که علیه صلی اللہ علیہ وسلم پشتیان لیمان داران لمسلمان پشتیان بردان و هر وها آیت کانی خوان بد روزانی پیغمبری پیامی پیغمبری آن صلی الله علیه وسلم بنا رازانی یا خود شونی نکوتن او کات فاخذناهم بما كانوا يكسبون خوای گرد فرمی دیان گرین لناوی اند بین بو سیو بما كانوا يكسبون بو او کارو کردوانی کوا دیکن بل یی چگلو هو کارانه بارزن ز ایم جو کومت پیغمبر علیه الصلاۃ والسلام پیویس زور اگ داریم هو کارانه بی پیویس زور چاو ملم هوکارانه به اگر واجبن انجامیم بدین و اگر گناه و تاوان و سنوش کندرین خو منی لیو پارزین بای خو من معرض نکین خو من دوچار قهر و غضب خواهی پروردگار نکین یکی لوانه الظلم ستم هر کسی بیکا ولا هر کسی بکره ولا هر شویان یک بکره دل نیاب لو ام کسا ام امتا ام خلق معرض بوی که خواه لنایی ببعد ستمی چی؟ کم ستم؟ ستم زوری زوره ستم یک مانه لخواه دکرید لوانه بلی بو خواه گوره بیده سلات ستمی لیده کرید نخیر لقمان حکیم با کرکی فرموی چی؟
فرمي يا بني لا تشرك بالله إن الشرك لظلم عظيم. أي كوري شيرينم نكي هاو بجو خواب ريار بدي چوك هاو بجو خواب ريار دان وابزاني كوا وكتون خواب رزق دارا كسي كتريش رزق دارا بدواب وكتون خلق دي بهاوار توا دي بهانا توا دي بورزگار کردنت او هاش گورك دي بورزگار کردنت او هاش کسی دی بو لالی کردنوات او شرکه و کچون رز لخوا ده جیری او رز لکسی بگری و کچون لخوا ترسی او لکسی بترسی و کچون امیدت بخوا او امید بکسی کتر هبی بیزگی لخوا او ها بشدانه نبو خواه گوره و کچون برنامه خواد بلاوه گوره او برنامه کسی کتر و دست کرد بلاوه گوره بی یا خود برنامه خواد هر پی گوره نبی پیت برز نبی پیت شانی جیان نبی یا خود پیغمبر صلی الله علیه و سلم کما مستای بشریتا هر پیت پیشنجی خود نبی اما او کاتا براستی بلگی لسر و که اتو هاو بشت بخوا بر یاد داو نبی به هیچ شوه اگه انسان ستم کال خوا با که حقی خواهتی پرستنه ما فی پروردگاری فی خوا لسر ایم و که بی پرستین ان نعبدوه ولا نشرکو بهی شیئا بی پرستین هاو بشت بر یاد ندهی ام زهنده کستم من هیا لدینی خواه دکره ستم لدینی خواه پرای از خستنیتی کاری پی نکره لمالاو کاری پی نکره وکو تاک کاری پی نکره وکو غلات و دولت کاری پی نکره لروی کمالاتی و لروی کسابت و بازرگانی تجارت و بازاره و اولا لامر رکانه و دینی خواه پرای از بخرید الا اوکاته که توش نخواش نفسی بوی بی جویل بگری الا اوکاته که واکسی مرد فاتحه چی بو بخوینی ظلم من هيا انسان لشير لخوي ديكات ظلم لخوي كردن شيا اوه كا گناه بكي اوه كا تاوام كي سكو براسي هر کس گناه بكات ظلم لخوي كردوا ظلم كدك لخوي دات شيا لو داك ام زستيتو ام روحيتو معذب دبي عذار دا چرجي با اگري جهنم دبي بسوتي او ظلم لخوي نيا ستما بو اخوائي گورا جل جلاله كاتك باسي ستم دکات دفرمه چی؟ دفرمه خواهی گوره دفرمه ولم یلبیسو ایمان هم بی ظلمی هم شیرک چند هاو بج نداوه بریار نداوه بو خواهی گوره و همین ظلمی هم لنفسی خواهن نکده بو که گناه و تاوان و فرمانکانی خواه بشکنن اوش ظلم جور اکتریتی جور اکتر مانه ایل ظلم اوه که انسان لمال و مدالی خوی دیکا لخیزانی ظلم لخیزانی دکا زور پیاوهای لمال و زور تعامل رقه لگل خیزان بجوین بلیدان امانه همویان چین همویان پیسوانه سنت پیغمبر و شریعت اقید اسلامه پیغمبری خواه لجیانی دل آفرتی نداوه صلی اللہ علیه وسلم لجیانی دل قصه پیناوتون بلان پرورده پیغمبر بونکی ما مستابونکی اونده با عملی ما مستابو لمال و دا خیزانه کانی لبر لبر کساتی برزی پیغمبر صلی الله علیه و سلم لبر شهامتی پیغمبر صلی الله علیه و سلم لبر رحمت و میر و سوزی پیغمبر صلی الله علیه و سلم بچوک دات بون نو خیزان بو پیغمبر ایوا اداره خیزانش پی ناکرد با پیتسوانه و زور افرد معنی ظلم لپیاوکی دکات پیاوکی چوک ریزی دگری پیاوکی چوک مافی ددا پیاوکی چوک ریز دک سوکاری دگری پیاوکی چوک حسابی بو دکا پیاوکی چوک لخوا د ترسه اما فرت استغلالی چاکبونی پیاوکی دکات بجوی ناکا بیا پرسی دا چیتا در فرمانکانی بجوی ناینه و هر وها حقی نارده اما نه زور اکتر لظلم که لعائله دا دکره هنده ظلم من هی لما لو دای که باوگ لمنالی دکا کری ها لاناکت و بلک چکانی دا و هر وها یک چکانی خوشتر دوی لیک چکانو لتعاملیش دا هستی پیدا کره اما زور اکتر لظلم ماموستا من هی ظلم طلبه دکا ماموستا هی استم لطلبه دکا و هر وها برا گوره سرپرشتیاری ولاد سرش ولاد هیستم لرعیتا که دکا حقی ناده ما فی پیشل دکا زویزاری دخوا لسر حسابی او خوی پیدا گینه و زور اکتر لسی لظلم استم و هر وها زور اکتر لظلم اوی که هنده لشتریکات و کمپانی اکان دیکن هنده لشتریکات و کمپانی اکان ظلم لچه دکن ظلم لکریکار دکن کریکارشی بیانیه غریبه یا هات ولا ام کمپانیا ایش دکات بالا ام کات که دوای کری که دکا پیناده دلی اگر بیتو بزوترین کات
وازدم داواکاریت نه هینی او ایمه چی دکین ایمه روانی ولات خود دکینوا د دنیرینو به ولات کی خود یان تسلیم د صلات دکینو ام پی ناس له دستینی نوا سیر کوم برای او زوی کتل ظلم څنګه کارمن هيا کاری بیانی ک کول لان کمپانیا کانو استمل کرا حق نه دراوه بس شوارمان بشجمان ایش کی دوله کمپانیا یک دیناری نه دراوته او څه ظلم وکه اوش ظلم وکه برزان بویا ظلم له مو استکان دا هوکاره بوله نه شون څوک او تای ابن تیمیه رحمت خواله ده فرمی چی ده فرمی ان الدوله تزول مع الظلم ولو كانت مسلمه ده فرمی ولاتان مادام ستم دکن لنا و دسن با مسلمانیش بن بلام و ان الدوله تدوم مع العدل ولو كانت كافره ولاتان هر څنګه کافریش بن مادام دات پروریان لنا و دای خوګو لنا یان نابا لو کسګ بله باشه بوله ولات مسلمانه بو ملر زدیت بوله ولات مسلمانن قاتو قریب کوشتن دی و هر واخوین رژی ام همونا امنیتا ام همو برسیبونا ام همو پشتلیا کردنا هکاره که ظلمه اگر ظلم کرا خوای گره کوملگه با مسلمانیش به لناوی ده بعد بلم اگر کافریش به مادم دات پرور به خوای گره چی دکا بالا ده سی دکا خوای کشی لگل ظلمی هیا خوای گره کشی لگل کفر و ایمان نیا تو آزادی مسلمان ده بی یا مسلمان نبی بلم گرین گوه ظلم نکی بوی اوانی که ولجه پرده اسلامیش ده ظلم دکن ستم دکن حق خلق دخون غش دکن خیانت دکن خوای گوره زو دریان دخو حیان دبا مسلمانیشا بلام لولا شا و زور کس هیا کافریشا بسو که داد پرور خوای گوره بالا دستی دکا خوای گوره بردوامی دکا بوی بر ریزنده بیم خوم همو پارزین لظلم اگر لعائله که خود دان نابه ظلم که لمالا چه زی تناگر شوانی مری نابه لمالات بدهی نابه ازیتیان بدهی چه جای اول کوابی ازیتیش انسانک بوده که جنشینی خواه لسر زوی برایسترین چین لسر زوی اگه بیتو ظلم لوانه بکی مافی او خلقه بخوی اما با خوی برزان براستی ظلم ستم لهر چوی اک هبو بزانه به هیلاک چون هیا بزانه لو چوی نم مترسی لنو چونی او گلا نزیگ بوتا و بویا ولاتانی دروا کم واهیا بوم لرزی زور و هر واه لنو چونی با کمالی زور هبه بلام لولاتان دولتان مسلمان زور بو و زورش ده بیت حتی ظلم ها به خواهیگار او مترسیانی بوده نیره بو یا خواهیگار خوی ده فرمه وکذالک اخذ ربک اذا اخذ القرى وهي ظالمه ان اخذه علیم شدید به همان شیوه خواهیگار بم شیوه یا اگر آوائی که ظلم یا کت خواهیگار دنگره و گرتنی خواهیگارش زور به آزار و به تونده یه شکتر لحکارکان بر ریزان كثرة النعم ناز نعمتي زوري خلق ام زابت شوك دا هاتني شي كوت نجي كاري غاري ام ناز نعمت زورا وا اسا قسترج بدين براستي وكو بيغمر فرمي عليه الصلاة والسلام ما الفقر اخشى عليكم من له جاري لتان ناترسم ولكن اخشى عليكم ان تبسط عليكم الدنيا كما بسطت فتنافسوا كما تنافسوها فرمي بيغمر صلى الله عليه وسلم فرمی من له جاری لیتان ناترسم چون کس دا برسان نامره ایلسی لی مانده ترشه پیغمبر صلی اللہ علیہ وسلم لو کواب بی بنده ناز و نعمت زور کس مان هیا لبر گرنجیدان با تجارتا کی لانی عبادتی ویل کردوا لانی پرورده مندال دا چه بمانگ لدرو دا کویتا و آگه لخیزان و مال و مندالی نیا لبازار لمنالکی دا پرسیتا و چید کردوا چید نکدوا لخوین نکد لدرسکی لدیراسکی و اروها لبازاری حساباتی مانی لگل دکه بلام حساباتی چی لگل نه حسابات دینی نویجی قرآن خواندنی ختمی قرآنی مانگانی سالانی ام حسابانی لگل نه که بای خلق ام رو زور با چوک دهاتو لبرانبر با چی لبرانبر خوشگوزرانی که قصر و قصوری سیارکی مال و مندالی و هر وها خیزانی همو امانه ویلی کردون براسی تنانت زلو برگی فیزو کشخیان پیدا که بساره مدیر برزکانی فرعونان ریده که لرگه دا حقی خلق دخوا اما نگشتی هم براسی بر رزان یا خود زور زد دولمندکان که پیان دویتری زکات بودن زکاتش نادن حقی هجاران نادن و هر وها بگره دزبار بو هجارک نگره بو گنجک نگره که ده هیوه زواج که زواجی پی نکره چند گنج من هیا لبر بکم درامتی زواجی بو نکره چند گنج من هیا
ئێستا لە خانووکردا کەوتوو تۆ قەرزەکانی پێنادرێتەوە کە لەسەر ئەساسی قەرز زەواجی کردووە. و هەروە چەند مەشروع و کاری خێرمان هەیە کەوا ئەم دەوڵەمەندانە بە ڕەزیلن تەنانەت زەکاتی نادەن کە حەقی هەژارانە زەکات نادەن. و هەروەها چەندەها نەخۆشمانەیە لەسەر جێگە کەوتووە دەیبینێ فرمێسک دەڕێژی لەبەر نەخۆشیەکانی لەبەر پکەوتەیەەکەی بەڵام میهرەبانیەکەی ناجوڵێ سۆزی ناجوڵێ بۆی کە یارمەتی چی بکە ئەمە هۆکارێکی ترە یا زۆر جار ئەو دەوڵەمەندان لەگەماڵ منداڵێن ڕەزیلن لەگەماڵ و منداڵی خۆیان ڕەزیلن دوای ئەو ماڵە دەبێتە میراد لە دوای خۆی با بزانن ئەو ماڵەی کە دەبەخشێ لە پێناو خوادا ئەوە ماڵە نەکەوە ماڵ بێ کەوا پەزمەندە و هەروە وەسەریەکی دانەی کۆی دەکەیتەوە یەحسەب ئەنەما لەه ئەخلەدا کەللا لە یونبەذەنە فی الحوتەمە وا دەزانێ ماڵ و منداڵی ماڵی زۆری دەهێڵێتەوە پارەی زۆری لەشی ساق دەکا ئەمری درێژ دەکا ئەم پارەی تۆ ئەو کاتە ماڵەکە دەیبەخشی بۆ قیامەت کە دەستگیرۆی هەژارێک پێ دەکەی کە زەواج بۆ گەنجێک دەکەی کەوا پێداویستیەک بۆ فەقیرێک ئەدا دەکەی کە خانوویەک بۆ کرێگرتەیەک دەکەی کەوا قەرزی قەرزدارێک دەدەیتەوە کە نەخۆشی لە نەخۆشی سەر جێگە و پێخەفی کەوتووی ڕزگار دەکەی و هەروەها فرمێسکی هەتیوێک دەسڕی و هەروەها بێنازی ئافرەتێک بێوەژنێک کەوا پاشی کەوتووە دەسێنیتەوە ئەوە ماڵە پێغەمبەری خوا عەلەیهی سەڵاتو وەسەلام لە مناسبەی قوربانیدا حەیوانێکی سەربڕی قوربانی کرد پێغەمبەر صلی الله عليه وسلم فەرمی عائشە چەندیت بەخشیەوە و چەندیت هێشتۆتەوە وڵای پێغەمبەری خوا عەلەیهی سەڵاتو وەسەلام دوو قاچیم بەخشیە و ناوەکەی ترم هەموو هێشتۆتەوە فەرمی بەس دوو قاچی تێشتونەوەکەی ترت هەموو زایە کردووە یانی چی یانی ئەوەی کە دەیبەخشی ئەو ماڵە ئەوەی کە دەیبەخشی ئەوەی کە بەکاری دێنێ ئەو ماڵە بۆیە خوای گەورە ئینزار دەدات ومەتی پێغەمبەر عەلەیهی سەڵاتو وەسەلام دەفەرمێ وەئیذا ئارەدنا ئەن نوهلیکە القورا وەئیذا ئارەدنا ئەن نوهلیکە قەڕیەتەن ئەمەرنا مترەفیها فەفەسەقوا فیها فەحەق عەلەیه القەول فەدەمەڕناها تەدمیرا دەفەرمێ هەر کاتێک مەبەسمان بوو شوێنێک لە ناوبەرین ئەمەرنا مترەفیها بە خۆشگوزەرانەکان بە دەوڵەمەندەکان بە خوا پێداوەکان دەڵێین ئەوە تا هەژارمان لەولا هەیە یارمەتی بکە ئەوە تا چەندەها فەقی لەم کەلاوەدا کەوتوون چەندەها بێنەوا هەیە چەندەها نەخۆش هەیە چەندەها گەنجی بێناس هەیە و هەروە چەندەها کرێگرتە هەیە چەندەها کەس هەیە بێلانە و جێگە و ڕێگەیە دەفەرمێ لەو کاتدا خوای گەور دەفەرمێ ئەمە ڕامۆترافیە کەوان پێ دەڵێین یان پێیان دەڵێین زەکات بدەن لا بکەنەوە بەلای هەژاراندا فەفەسەقوا فیها بەم ماڵە خراپە دەکەن بەم ماڵە خراپە دەکەن لەگەڵ ئافرەتێکدا بە خراپ ڕادەبوێرێ بەم پارە خوا تووڕە دەکەن مەشروب دەخواتەوە بەم پارەیە دەعمی مەشروعی بێشەرعی دەکا گۆڤاری خراپی پێدەردەکا و هەروەها بەرنامە موسەسەلاتی بێشەرعی بۆ ئەوەی کە گەنجانی ومەتی پێغەمبەر سەلی الله عەلەیهی وسەلم دەیکاتە بەربەستێک بۆی کە پێیان هەڵخەڵەتێنێ ئەم پارەی دەبێتە کۆسپێ لە بەردەم گەنجانە کە بەرەو چی بڕۆن بەرەو دیم ڕۆن ئەو جادا فەرمێ فەحەق عەلەی القەول هەر کاتێ دەوڵەمەندەکان ئەوها خۆشگوزەرانەکان ئەوها خراپەیان کردو لایەندا فەحەق عەلەیه القەول ئەو کاتە کەلیمەی ئێمە عەزاب لە ناوبردیان دێ بەسەردا فەدەمەڕنا تەدمیرا ئێمەش لە ناوی دەکەین و ژێرە و ژووری دەکەین هۆکارێک تر بەڕێزان کوفرانەی نیعمەت ئێمە نیعمەتی هەر کامێک لە ئێمە ورد بینەوە نیعمەتی زۆر بەسەر خۆەوە دەبینێ چکەگە ئێمە چاورد کەینەوە بڕوانین دەوروبەری خۆمان دەزانین ئێمە چەند خاوەنی نیعمەتین چەند کەس هەیە بە نەخۆشیەوە جیرۆدەیە نەخۆشی پێستی هەیە و هەروەها نەخۆشی گەدەی هەیە نەخۆشی چاوی هەیە ئەم هەموو نەخۆشیانە دەورەیان داوە دی ئەمانە بەڕاستی یاخود لەم لاوە تۆ خانووی خاوەنی خانوویەکی خاوەنی خێزانی خاوەنی مناڵی خاوەنی لەشساغی ئەمانە هەموویان چی نیعمەت خاوەنی دینی خواهیداتی داری گەورەترین نیعمەت هیدایەتە ئن الله یوعتی الدنیا لمن یحب ومن لا یحب بەڵام ولا یوعتی الدین ئلا لمن یحب ئەگەر هیچ نیعمەتێکی دنیای نییە بەس ئیمانت هەبێ هەموو شتێکت هەیە بەڵام ئەگەر هەموو دنیات هەبێ ئیمانت نەبێ هیچ نییە لەبەر نیعمەتی ئیمان قەرەبوی خۆشیەکان دەکاتەوە بەڵام قەت خۆشیەکانی دنیا قەرەبوی چی ناکەنەوە قەرەبوی ئیمان ناکەنەوە وەرە نەزەرێک مەکە لەبەر خوا بزانە چون خوای گەورە دوای ئەو نەزەرە چیت پێدا حەلاوە شیرنیاتی ئیمانت پێدا بەڵام کەسێک کە نەزەرەکە دەکات
بەختەوەری لە خۆی لە دڵی خۆی باردەکە. بگرە هەر حەز بە جەوی ئیمانی هەر ناکە. ئەوانێکەوە لە دوای گوناه ناتوانن بێنە مزگەوت. لە دوای گوناه قورئان ناخوێنن. لە دوای گوناه شەوانە بۆ نوێژی بانی خبەریان نابێتەوە. ئەمە چییە؟ ئەمە هەمووی گوناه و تاوانە کەواتە بەڕێزان. ئینسان نابێ نیعمەتەکانی خوای پەروەردگار لە بیرکا بە هیچ شێوەیە. یەکێکی تر بەڕێزان لە هۆکارەکان بریتیە لە خۆشویستنی بێباوەڕان. واتە محەبەت و خۆشەویستی دەربڕین بۆ بێباوەڕ، بۆ کەسی نامووسڵمان. پشتیان بگری، یارمەتیان بکەی، دعمی مادیان بکەی، لەگەڵیان دابی، دەنگیان پێ بدەی. ئەمانە هەموویان چین؟ ئەمانە هەموویان خۆشویستنی بێباوەڕانە. خوای گەورە دەفەرمی یا ئەیها الذین ئامنوا لا تتخذوا عدوی و عدوکم ئەولیا. ئەی ئەوانەی خۆتان بە ئیماندار دەزانن، نەکەن خۆشەویستی دەرببڕن و هەروا کەسانت بگرن بە دۆست کە دوژمنی خۆمن. خوای گەورە دەفەرمی دوژمنی خۆمن ئەوجە دوژمنی ئێوەشن. دوژمنی ئێوان بۆ دوژمنی ئێوان دەبەرەی لەسەر ئەساسی دین دوژمنی ئێوان، لەسەر ئەساسی دین دوژمناتی ئێوە دەکەن، چونکە دوژمنی خوان، دوژمنی پێغەمبەرن سەلی الله عەلیه وسەلم، دوژمنی ئیسلامن، ئەوجە دوژمناتی ئێوەش دەکەن. ئەی لەوانە کەسی بپرسێ دۆستاتی ئێمە بۆ بێباوەڕان بە چی دەبێ؟ یەکەم فکرەکەی ئەوان هەڵگری، واتە خۆت وەکو کەسێک بکەوێت ژێر کاریگەری فکریان، ژێر کاریگەری فەلسەفەیان، ژێر کاریگەری تەسەوریان. چەند کەسمان هەیە ئەو گەنجانە کە خۆی دەکوژێت، ئەو ئافرتێکی خۆی دەسووتێنێ، و هەروە ئەو کە لە ژیان بێزارە، بۆ لە ژیان بێزارە، بۆ مەشروب دەخواتەوە، بۆ خۆی لە واقع دەدزێتەوە، لە واقعی کۆمەڵاتی خۆی، لە واقعی خێزانی، لە واقعی پیشەی خۆی، لە واقعی سیاسی خۆی، بۆ خۆی دەدزێتەوە، خۆی مەسو سەرخۆش دەکا. لەبەرێ فەراغی فکری هەیە. ئەو کاتی کە بە ئاگای و مەشغوڵ نییە بە ئیشەوە، ڕێک ناخی دەیخاتە ژێر پرسیاراتی زۆرەوە. تۆ بۆچی دەژیەی؟ تۆ بۆ کوێ دەڕۆی؟ وا قژ و سەرت سپی کرد، وا چوێ تەمەنەوە، وا قەوت و هێز و تاقەت نەما. ئەم پرسیارانە ڕوبەڕووی بەرەو کوێ دەڕۆ نازانێ، بۆچی هاتووە نازانێ، ئیشت چییە نازانێ، لە کوێوە هاتووی نازانێ. ئەمانە چین؟ ئەمانە هەمووی خۆپەروەردەکردنی لەسەر فکر و فەلسەفەیەک کەوە لە بێباوەڕانەوە هاتووە، کەواتە لەسەربوونی فکر و فەلسەفەیەک کە پێچەوانەی پرەنسیپ و بنەما و ئوسولی ئیسلام و قەواعیدی ئیمانی ئیسلامەکەت بێ، ئەو بەڵگەی لەسەرەوە کەواتۆ غەیری موسڵمانانت خۆش دەوێت. ئەوجە لە لایەکی ترەوە جلوبەرگەکانت، ئەو جلوبەرگانت ی خۆت، سەر و قشانەکردنت، ڕیش و سیمات، و هەرو ئافرەتەکانمان، ئایا ئافرەتەکان جلەکانیان جلی ئافرەتانی ئەسحاب و پێغەمبەرە سەلی الله عەلیه وسەلم؟ ئایا حیجابە؟ ئایا ئەو جلەیە کە خوا لێ ڕازیە، پێغەمبەر لێ ڕازیە سەلی الله عەلیه وسەلم؟ ئایا سەر و قژی گەنجەکانمان؟ ئایا سەر و سیمان؟ ئێمە لەگەڵەوە دانین کە بەڕاستی ئینسان ئیتمان بە خۆی نەدا، بەڵکو ئینسان دەبی وەکو خاڵێکی گەش و جوان وابرێنە کۆمەڵگەدا بە تایبەت موسڵمان. پێغەمبەر دەفەرمی سەلی الله عەلیه وسەلم حەتا تەکونو کە ئەنەکم شامەتون فی الناس. وا ئیهتیمان بە خۆتان بدەن بەڕوات تاوەکو خاڵێک وادەبن، بەڵام لەگەڵ ئەوەشدا بە شێوازی خۆتان منوێنن کەوا لە خەڵکی ڕۆژ ئاوایی بکەن زیاتر تاوەکو لە خەڵکیکی موسڵمان. ئەوە ئەوجە لە جلوبەرگدا، ئەمجا لە سیستەمی پەروەردەدا، ئەمجا خوێندنەوەت، مطالعات، ئاشنابوونت، هەموو ئەمانە بەڕێزان. پێویستە ئینسان هاوڕێتی کردنت، پەیوەندی هەبوونت بە زۆری لەگە چێدا دادەنیشی، لە چێ پەیوەندی تەیە، کتابی چێ دەخوێنیەوە؟ زۆر گەنجمان هەبوو، ئەهلی مزگەوت بووە، ئەهلی قورئان و زیکر و فکر بووە، ئەهلی فکری ئیسلامی بووە، بەڵام دەبینی لە ئەنجامی متەئەسیر بوونی بە فەلسەفەی نووسەرێکەوە چی لە دەستداوە؟ ئیلتیزام، ئیمان، و هەروەها تەعامول و مامەڵەیەکی شەرعیانە و ژیرانەی لە دەستداوە. ئەمە هۆکارەکەی دەگەڕێتەوە بۆچی؟ بۆ کاریگەربوونی بە فکر و فەلسەفەی کەسێکەوە دوور لە ئیمان. بۆیە خوای گەورە فەرموو ئیلا تەفعەلوه، ئەگەر ئێوە دۆستاتی موسڵمانان نەکەن، لەگەڵیان دانەبن، هاوڕێتیان نەکەن، دەستان لە نێو دەستیان نەبێ، قوت و هێزتان لەگەڵ هێزیان نەبێ، دەنگتان لەگەڵ دەنگیان نەبێ، ڕەنگتان لەگەڵ ڕەنگیان نەبێ، تەکون فتنەتون فی الأرض. فتنە واقع دەبێت لە کۆمەڵگەدا، فتنە دێتە ئاراو، چونکە کۆمەڵگە دابەش دەبێ، کۆمەڵگە دابەش دەبێ بەسەر چی؟ بەسەر ئەملاولادا. ئەو جەوە فەسادون کەبیر، گەندەڵی و خراپەکاری زۆر دەکەوێتەوە لە کۆمەڵگەدا. ئەوەش هۆکارێک ترە بۆچی بەڕێزان؟ هۆکارێکی ترە بۆ ئەوەی کەوە
ئەم کۆمەلگایە لە نابچێت. یەکێکتر لەەوە کارەکان تەرکول ئەمری بالمەعروفی و نەهی عەنیل مونکەر، وازهێنان لە فەرمان بەچاکەوە ڕێگری لە خراپە. ئێستا ئێمە زۆر جار خۆمان ئیستیقاممان هەیە لەسەر دین، زۆر پێمان هونەریە، بەڵێ هونەریە، بەڵام لەوە هونەری تر ئەوەیە کەوا تۆ تەنها ئیکتیفانەکەی بخۆت، تەنها پێدوانە بێ کە خۆت چاچی ئیشی تۆ تەوابوو، پێدوانە بێ کەوا خۆت چاچی ئیستیقامەت هەیە لەسەر دین تازە ئەرکی تۆ تەوابوو نەخێر. جوانترین و چاکترین سیمای ئەم ئومەتی پێغەمبەرە زانی سی ساڵ سەلەم کونتم خەیرە ئومەتین ئوخریجەت لیلناس تەمرون بالمەعروفی و تەنهاون عەنی المونکەری و تؤمینون بالله. باشترین سیما و خەستەتی ئەم ئومەتی پێغەمبەر ساڵ سەلەم فەرمان بەچاکە و ڕێگریکردنە لە خراپە. دێ هەر کاتێ فەرمان بەچاکە و ڕێگری لە خراپە لە ئومەتی پێغەمبەر هەڵگیرا ساڵ سەلەم چاوەڕێ بن بووە لە ناو چوون، چونکە خوای گەورە دەفەرمێ واتەقوا فتنة لا تصيبن الذين ظلموا منكم خاصة. ئێوە ئاگادار بن خۆتان بپارێزن لە بەڵاو لە ناوچوونی خوایی، چونکە لە ناوچوونی خوایی کە هات تەنها ئەوانەتان ناگرێتەوە کە خراپن، بەڵکو چاکانش دەگرێتەوە چونکە چیان نەکردووە، دەستی خراپەکارەکانیان نەگرتووە و هەروەها فەرمانیان بە چاکەش نەکردووە. ڕووداوی سۆنامی 2005 دەنووسیا، هەمووتان لەوەی بیست بێتتان و ئاگادار بووبن. ئەم وڵاتە هەمووی ئەکسەریەتیان هەلی مزگەوت بوو، ئەم شارە ئەکسەریەتیان هەلی مزگەوت بوو، قورآنیان دەخوێن، بەڵام چیان نەبوو؟ فەرمان بەچاکە ڕێگری لە خراپەیان نەبوو. ئۆتای لە بانکخوازەکان دوای ڕوودانی ڕووداوەکەی سۆنامی بانکخوازێک هات بۆ وێ، بەڵێ چووم کە چووم ئەو شارە بە مانای کەلیمە وێران کە ئەن نامانق هەرگیز دا هەرگیز ئەم شوێنە شار و ئاوادانی نەبووە. خوای گەورە وای لە ناوبرد بوو، وای خاپوور کرد بوو، وای زریان و ڕووبار و بوومەلەرزە و هەروەها گرکانی لێیدا بوو کە ئەن نامەقەت هەر شار نەبووە. دەڵێ تاکە شوێنە کە دەرچوێ مزگەوت و ماڵەکانی خوا بوو. دەڵێ کە چوین ئەو چەند کەسانی کە چوو بوون بۆ نوێژی بەیانی، چوو بوون بۆ نوێژی بەیانی، ئەوانە ڕزگاریان بووبوو. دەڵێ چوویتمان قوربان ئێوان ڕزگار بووی ئەو شارە، وتی بەڵێ، وتی دەتخوا زەحمەت نەبێ تۆزێ بۆمان باسکی بزانی ئەو شارە دانیشتوانی ئەو شارە ئیشیان چ بووە خواوا لە ناوی بردن. تی قوربان جیان ئەم شارە ئێمە وەڵای نوێش خوێن بوون، ئەهلی مزگەوتیش بوون، چاکەیان دەکرد، زەکاتیان دەدا، ئەوەیان دەکرد، ئەوەیان دەکرد لە چاکە، بەڵام چیان نەبوو؟ کچەکانیان پەیوەندی ناشەریعان هەبوو لەگەڵ کوڕاندا، نایاندە و کچم بۆ خراپە دەکەی، نایاندە و کچم بۆ ئوجرە تەسکە لەبەر دەکەی، نایاندە و دە و فرێندە چێ لەگەڵتدا. وارە کوڕەکانیان بە هەمان شێوە پەیوەندی ناشەرعی چوونە شوێنی خراپ، چوونە شوێنی بێشەرعی نەداتن دەستی مناڵەکانیان بگرن. ئان سیرکەن پێغەمبەری خوا عەلەیهی سەڵاتو وەسەڵام خۆی فەرمووی ئین ئەخەذوا عەلا ئەیدیهیم نەجەو و نەجەو جەمیعا، فەرمووی ئەگەر بێت و چاکەکانتان دەستی خراپەکان بگرێ، هەم ئێوەکو موسڵمان ڕزگارتان دەبێ و هەم خەڵکەش بەگشت ڕزگاری دەبێ. بەڵام و ئین تەرەکوهم هەلەکوا و هەلەکوا جەمیعان، ئەگەر هاتوا وازیان هێنا، واتە فەرمانیان بە چاکە نەکرد، ڕێگریان لە خراپە نەکرد، ئەو کاتە هەم ئەوانە لە ناودەچن واتە چاکەکان و هەم ئەوانەش لە ناودەچن کە واچین کە خراپە دەکەن، لەبەرەوەی ڕێگریان نەکردووە لە خراپە. دی ئەمڕۆ زۆر پێویستە بەڕێزان دایکان و باوکان، سەرپەرشتیارانی ماڵ، منداڵ و خێزان، کۆمەڵگە بەگشتی لە هەموو ئاست و توێژەکاندا پێویستە ئەمر بە چاکەمان هەبێ. ئەگە خراپەیەک دەبینی مەڵە ئیشی من نییە، جگەرە خواردنێک، مەشروب خواردنێک، گوێگرتن لە گۆرانییەک، سێکردنی وێنەیەکی خراپ، متابعە خوێنەوەی گۆڤارێکی خراپ، مسلسلاتێکی خراپ، ئەوەی کە پەروەردەی عائلەکانی تەحتیم کردووە هەڵتەکاندووە، ئەوەی کە بەختەوەری خێزانەکانی هەڵتەکاندووە، متابعی ئەو مسلسلاتە خراپانە بەڕێزان. ناڕاستە و خۆ خێزان فێری خیانەی زەوجی دەکات، ناڕاستە و خۆ کچەکان فێری پەیوەندی ناشەرعی و هونەری پەیوەندی ناشەرعی دەبێت، کوڕەکان ناڕاستە و خۆ کوڕەکان ناڕاستە خۆ فێری چی دەبن؟ فێری پەیوەندی گرتن دەبن بۆ هۆی ئەم زروبەرگولی باسانەی کە لە ئەسنای مسلسلاتەکاندا عەرز دەکرێت. بۆیە زۆر گرنگە عەزیزەکان، ئاگامە لە شیرازەی خێزان بێ، ئاگامە لە پەروەردەیی بێ، با نەڵێین وەڵاو گەنجێکە بۆ خۆی گوێ دەگرێت لە گۆرانی قێناکە، گەنجێکە پەیوەندی هەیە لە کچێکی دا و شای بە دنیایە، ئای بۆ شای بە قیامەت نەبێ، ئای بۆ شای بە مستەقبەلی خۆی نەبێ، ئای بۆ شای بە مستەقبەلی خۆت نەبێ، تۆی دایک، تۆی باوک. خۆ مناڵێک بڕواتان بێ، مناڵێک پەروەردە نەبێ بە ئیمان، پەروەردە نەبێ لەسەر قورئان، لە خوا نەترسێ،
سبانی لخواج ناترسی که خدمتی تو نکه سبانی لخواج ناترسی که وا دایکو باوشی در نکه چم من آلمان هیا دایکو باوشی ل خانه پیران دا سر دنیا توا کرکایشی اصلا جوی لینی لام رو جان دا سیروچه کم خیلن دوا سیروچه چی واقعی لیچی لگو وارد پرورده و تنمیه بشتری کان دا دلی چی دلی هیوای همو او دایکو باوکاو بو که کرکیان ببه زابوی اوه آماجه شبوتی بو همو دایکو باوچه که کستانه کرتانیه پیتانوانه بی که کر بطنیه مای بختواریه زور زخوا که کرد پینا دا حکمتی تیدا تنگه منال پینا دا حکمتی تیدا بل ام کره همو هیواتی دایکو باوک بو بو پاری بنازی پرورده یان کد وای لیهات باوچی وفاتی کد ام زا ام کره داشی در کد ام دایکا چو بو چوه چو بو خانه پیران بو خلوتگای پیران بله همون روزه اما افرت پیرو بساله چوه وی رای و کدر کراوه ظلمی لیه کراوه بیناس کوتوه لخلوتگای پیران کوتو داد بو لای بره و بره کده یو تخواه تلفون بو رخمه بو بکه اش دیگو دای ام رخمه چیه دیگو والا کره کمه کره تاقانه کم کره خوشتویسته کم او کره که پارچه کلا دلم تخواه تلفونی بو کبزانه ساغه دلت تلفونی بو دا کرد ام بره و بره دیو دو دایک لگل داره دیگو دایکم نیه دای خواه سری لگل نده کرد حتی جاری چند جاری تر بو آخیر که تلفونی هم بو کرده او تیان واره ام جار دایک دو وفات کرده او تی دایچی منیه خود تنسیل دا کن لیبکن بینه جن او حالتی حالتی کمالگی چی مسلمانه که دایک باوشی فره داره بو دایکان باوکان پیویستا لاب کنو بلای پرورده من آلده پیویستا باز ندم بسر بیشتر یکانی انده باز ندم بسر متابعی شون خراب کن او کنالان اب کن و که کنالی پروردین لمال و دا که کنالی خیزانین که پیت شرم نیه میواند بی لعیب بی حیف براسی کمالگی امتی پیغمبر بی صلی اللہ علیه وسلم او ها فرمان بچا که برای گریل خراب لمالش دوازی لیند را بی امزا ربا خوری بر ریزا ربا خوری لبازار کن دا لشرکات کن دا و هر واه له هر شوی یک دا ربا هات اراو بزن او کومل گیا لناوچونی مادی لناوچونی معنوی لناوچونی خوشیان هات چون خوایو د فرمیای او الذین امنوا تقوا الله وذروا ما بقي من الربا ان کنتم مؤمنین فان لم تفعلوا فاذنوا بحرب من الله ورسوله د فرمی ایمان دار واز بین الربا خواردن واز بین لو بیع معاملاتانی کوا ربیت دا هی برزان لسر یک سارک رینیک مالی خوی حرام دکا مالی خوی ویران دکا های لسر تنها یک سلفیک مالی خوی ویران دکا های لسر چند ملیونیک چند هزاریک بوی ربا و مالی خوی حرام دکا و حرام در خواری خیزان و مال مدالی خوی دادا او کاتا انسان اگه بحرام خواری پرورده بودور لئیوا قبولی همو بی عزت یک دکات قبولی همو زیلت یک دکا قبولی همو نشست و شکست یک دکا بای پیویست بر ریزان لابکین و بلای ریباش دا معاملات که ما کارو که ثابت من تا چند یک شرعیه امام عمر دی فرمو والله اگر بمتوانی بای اگر بکرا با نم دهشت بازار کن کسی بسید تنایی معاملی تی دابکا الا اوانه نبی کوال بیع و معاملات شارزان اوانه کوال ریبا شارزان وات اوانه کوال دزان ریبا چیو بيع معاملات شرعيش تشيا وهروها هو كاركتر برزان له كارا كان بريتي لظهور الفواحش واترداني فاحشة خرافة كاري زور زنا كردن پیغمبر صلى الله عليه وسلم فرمي زور زربو ملرزة امام عمر لسرده امام عمر يك زربو ملرزة هات همو خلق مديني كو كرده وهات سر منبر فرمو چي فرمي جو بگرن والله لهر شوينك و لهر شوينك بو ملرزة بيت بزانا لو شوينك گناه زورا والله اگر بیت وزنه هن لو کار خرابانه که دیکن هر کسی بین خوی خوا خرابه یک دکا او مدینه بجه دیالم او مدینه که پیغمبری تیدا صلی الله علیه وسلم یعنی چی؟ ای پیغمبر صلی اللہ علیه وسلم فرموی کار تک روز دا جیره منگ دا جیره باران نباره او بلایا بو ملرزه دی او بلایا ام بلایا نبر ریزن با او گناه خلق و ده تخوال اومد پیغمبر علیه صلی اللہ علیه وسلم تخوال زینانی ها خواه پیوندی ناشترعی نیا ریباخوری نیا ظلم استم نیا مال و حق و ماف خواری خلق نیا پشکردن دینی خواه نیا پشکردن مزگوتکان نیا مالکانی خواه او روحی که مزگوت تیبو کاتی خواه ماویتی مزگوتکان چن خالین لگنج
براسي حيفا جنج جنجيني قوات بي بانيان لقى خلق دا لا بيش لي بيش وانا بي بو نيجي بجماعة بيراميردك اختيارك بو بي طاقتي بي ناتواناي خوي بيد لك بيش بانجي باني لمزقوتا تو بو جنجي بو طاقتي خوتوناي مزقوت حيفا انسان بيش جوي ببر دري بزور بو مزقوت خود نتي بو مزقوت بو اخوة دفر مزلزل ومن اظلم ممن منع مساجد الله چی هیا لو کس ظالم تر بکم مالکانی خواه منع دکا و هر وها حوض دا وسعا فی خرابی ها حوض دا که مالکانی خواه بروخین روخاندهی مزگوت روخاندهی معنی او که امامی شوکانی دا فرمیدو جور معنی روخان روخاندهی معنی مزگوتا که تیک دی روخاندهی کتریش معنی او که مزگوتا که آودان نبی با تو برواد به مزگوتی وای بونویش بانی هر نکری توا بونویش بانی هر نکری یک کز نای بونویش هر لی بانگ نادری ايوا او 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 ظلم يكترني لما لك هاني او كار كتير لنا وتشوني قوميا بو يبرزان دي بي اي ما هول دي مزغوت كان على دان كاين اي ما غنجي تر مبين اي ما مسلماني تر كلام مزغوت نيجي بجماعات واو كسيك خرافه كارا فاحشه زنا كردن ليواتو نيربازي اما مشروب خوري ربا خوري اما نمو له امه پیغمبر ده هي اساس امرو اگر بيتو او رغري الخرافه ما نمينه والله اي مش لو متاني بيشتر بقوه ترنين خواتون اوان لناو بردن ايما جوان لناو دابا باتشي بروتون بابو ملارزا بصيحة شيراني ملايكة جبريل باز يك شيريب كهمو خلق سرزي زندقي داشي اما نتين همو يان هوكاري لناو تون برزان او جا كوتا هوكار كباسي دا كم خوشوستان بريتيا لترك الجهاد في سبيل الله وازهنان لجهاد جهادي تي جهاد بعلم جهاد لقل داروني خود دا سند زالی بس درونی خو ایو گنجی وا هيا درما مس جهاد بسم بو فلان شوین بو فلان شوین ایتو تا است جهاد درونی خود نکدوا تا است نتوانی ولا نظر خود بگریوا تا است نتوانی ولا سایتی خراب خود بگریوا تا است نتوانی او متابعی گوفاری خراب نکی زور گوفار هل رنگن جان متابعه دکری خو نو حرامه چوکه همو هر هو کاری بل حرام بد با حرامه بابتانک کورو جنرن خوين نوايا حرامة بويا جهاد بكا لقال خود دا بيش وقت امزا دعوة بكا امزا خلق بينا براو مزقوت خلق پر ورد بكا اوزا اگا دينكت پشكوت لبراو دجمنان و نيارا هاتنا سر ري دينك من وهر وابونا اللام پر لبردم قاني دين او كاتا جهادا بالام قورتين جهاد او جهاده كظالبي بسر خوتا جهاد او ايه كوا تصحيب دي بوقتت وقتت بو خواه صرفكي كانت ثانية كانت بكمان دق كانت كصالي قيامات أما أنا همو ينبرزان وازهنا للجهاد يجيش يكتر لشي يجيش يكتر لحكار كاني بهلاكتوني أم أمتا بويا أخوة يقول فرمي وأنفقوا في سبيل الله ولا تلقوا بأيديكم إلى التهلكة بدستي خوتن بهلاك مبن بهلاكتوني خوما بدستي خوما شيا أوي كوالاقة درون من نجنجين أو تا أبو أيوب ينصاري دا فرمی دوای خوای گورا اسلامی بالا دست و عزیز کرد لما دینه دا دلای ما چونه ناو رزو باخ و کار و کسابت مانوا خوای گورا آتی دا بزان دا فرمی اوتی یا معشتر الانصار اوتی ای کومل الانصار ورن براستی نزیک خوای گورا به هلاک مانده باد لوری ما خریکا پش دکنه جهاد پش دکنه اسلام پش دکنه دعوه پش دکنه فرمان بچاکا رگری لخراپا پرورده مال و منال من سرخستنی دین و دین اسلام و سرخستنی مسلمانان امانه همویان هوکارن بو چی هوکارن نبونی امانه و هبونی هندی چند لنا هر قوم یک دا هوکار بوی که امتا لناو چی بله برزان امانت سن هوکاره کن که امتانی پیشینی پی لناو چون دبا ایمش ام هوکارن خواهن لیا بپارزین بوی خواهی گوره شان بشانی امتان لناو من نبا وخواي قوروا وكو امتي بيغمبري الرئيسدار صلى الله عليه وسلم بمان هيالي وخلص الدس من هيداد بدري وبوئي كا دين و دنيا من دنيا و قيامت من خواي قورا بيكا ببهشت درده و بمشي وحاتينا كوتاي برنامه امجارش تا القي اكتر همو لايك تا مخوا دس بيرين والسلام عليكم ورحمة الله وبركاته